دوانزەهەمین پیشەنگای نێودەوڵەتی بۆ کتێب بە 730,000 ناونیشانەوە بەڕووی هاوڵاتیان دەکرایەوە، بەڵام ئەوەی لەو پیشەنگایەدا بەدی دەکرا وەکو ڕۆشنبیران و خوێنەرانش ئاماژەیان بۆ کرد گرانی نرخی کتێبەکان بوو کە ڕەچاوی قەیرانی ئیدارەی هەرێمی کوردستانی نەکردبوو، بە تایبەتی دەستگا و چاو بڵاوکراوە عەرێبیەکان کە بەشدار بوون لەو پێشەنگایە. بۆیە خوێنەران و ڕۆشنبیران داوایان دەکرد کە دەشکان لە نرخەکان بکرێت و لە ئاست ژیان و گوزەرانی هاوڵاتیاندا بێت. خەڵکی کوردستان بە تایبەتی ڕۆشنبیران و چینی ناوەڕاست و مامۆستایان کەم دەرامەتەن و ئەو مەسەلەی پاشکەوتیش هاتە پێشەوە ئەمدەیدی جیرفانی وەکو دەڵێن فەرمانبەران و خوێندەواران و ئەوانەی بچکە کردوێتەوە بۆیە کە دەوێت پێویستە دەسەڵاتی سیاسی ئەوانە سەرپەرشتی ئەو پیشانگا دەکەن کارێکی ئەو تۆ بکەن نرخەکان لە ساڵان هەرزانتر بی. بێگومان ئەگەر بێت و نرخەکان کەمتر بکرێتەوە شتێکی باشە بۆ ئەوەی ئەم گرانی لەسەر شانی خەڵکی کەم کاتەوە. بەڕاستی خوێنەر ئەگەر کتێب بە هەچێنێک بە هەرێک ڕێ خوێنەری کتێب گوێ ناداتە ئەوە کە چەندە و چەندی ئەوانەیە کە بە تەواوەتی بەڕاستی بە دوای کتێباگەڕێن بە دوای خوێندنەوەگەڕێن لەگەڵەوەشە من لەگەڵەوەم کە کتێبەکان نرخی دابەزێنرێ داشکانێکی زۆر بکرێ. بە پێچەوانەی دەستگا و چاپ بڵاوکراوە عەرەبیەکان ئەو دەستگا و چاپخانە کوردیانەی کە بەشداریان لەو پێشەنگایەدا کردبوو بە شێوەیەکی بەرچاو داشکانە نرخەکانیان کردبوو ڕەچاوی قەیرانی ئیدارەی هەرێمی کوردستانشیان کردبوو. بۆ ئەوش خاوەن یەکێک لە چاپخانە کوردیەکان ئاماژەی بەوە کرد پێویستە هاوشێوەی دەستگا کوردیەکان دەستگا عەرەبیەکانش داشکانی گەورە ئەنجام بدەن. ئەو دەستگا فکریانەی کە بەشدارن بەداخەوە لە وڵاتی خۆیان ئەو نرخەنیە کە ئەو نرخیان لێرکانە لە سارێمی کوردستان داناوە. ئێمە وەکو دەستگا کوردیەکان هەوڵمان داوە داشکانێکی باش بکەین لە بەرامبەر کتێبە کوردیەکان ئەوانیش ئەمە لەسەر ئیدارەی پێشانگایە کە ئاگاداریان بکاتەوە لە بەرامبەر دانانی ئەو نرخە زۆرەی لەسەر کتێبەکانیان داناوە. کردنەوەی دوانزەهەمین پێشەنگای نێودەوڵەتی بۆ کتێب کە 310 دەستگا لە 18 وڵاتەوە بەشداریان کردبوو کرایەوە. ئەوەش لە کاتێکدایە کە هەرێمی کوردستان بە قەیرانێکی داراییدا تێپەڕ دەبێت. هەر بۆیە پێشەنگاکە وەک ساڵانی پێشووتر جمەی نەدەهات لە هاوڵاتیان و خوێنەران و مامۆستایان. سیروان حوسێن، کورسات نیوز، هەولێر.